تیمێکی فریاگوزاری وەزارەتی ناوخۆیی حکومەتی هەرێمی کوردستانە لە ئاسمانەوە بەسەر ڕووباری سیرواندا دەگەڕێت بە شوێن تەرمی هاوڵاتیەکدا کە ماوەی چوار ڕۆژە لە ڕووباری سیروان خنکاوە. ئەمانەش تیمێکی پۆلیسی بەرگری شارستانی گەرمیانن لە نێو ڕووبارەکە بە دوای تەرمی قوربانیەکەون کەچی هێشتا نەیانتوانیوە بیدۆزنەوە. بەداخەوە ڕۆژی شەمەی ڕابردوو ئاگادار کراینەوە لەلایەن هاوڵاتیەکەوە کە ڕووداوێک خنکان هەیە لە ڕووباری سیروان لە گەڕەکی گوندی سەید مەحموو. هاوڵاتیەک خنکاوە لێرە، کەسێک بۆ مەلەوانش بوو، کەوتۆتە ناو ئاوەکە ماندوو بۆ دیارە، ئاوەکە سارد بۆ خنکاوە دیارە. بە هاوکاری فڕۆکەوانی هاتوشۆی سلێمانیش بەشداریان کرد ئەمڕۆ تا ئەم کاتش لەگەڵمانان ئەگەڕێن. خەڵکێکی هاوڵاتی گوندەکان زیاتر لە 100 نەفەر بە کەرەستەی خۆیانەوە ئامادە بوون، لەگەڵمانە بۆ قسوریان نەکردووە. جگە لەوەش خەڵکی ترش هەر بە پیادە لە کناری سیروان گەڕا. جیالە تیمی فریاگوزاری وەزارەتی ناوخۆ بە سەدان هاوڵاتی مەلەوانیش بە شوێن تەرمی قوربانیەکەون کە سوکاری قوربانیەکەیش دەڵێن ڕێڕەوی ڕووباری سیروان تێک چووە. داوا دەکەن هاوڵاتیان ڕوونەکەنە ڕووبارەکە بۆ مەلەکردن. بەڕاستی ئەمە 34 ڕۆژە ئەم کوڕە فەقیرە لە ناوم ئاوایە و یعنی هەموو خەڵک لە خوا بەزیایە گشتی هاتەتر پیریان و خەڵکەوە 34 ڕۆژە سەرم ئاوایەتانێ و داوانشەکەم لەو کەسانی کەوا مەلێ نازان نزیکی ئاوەکە نەونە بۆ خاتری خوا ئەوەتانێ ئەم ماڵە فەقیرە 4 ڕۆژە ئەناڵێن و زیای لە 2000 خەڵک لەسەر ئاوەکەی و عەزیەت و مان و هیلاکی و ماڵی هەموو لایەک ئاوایە و داواکەم لەو کەسانە مەلێ نازانن وریای مناڵەکانیان منیانێن بۆسەر ڕووبارەکان. ساڵی پاریش بە هەمان شێوە دوو گەنجمان لە هەمان ئاودا خنکاوە. بۆیە داوا لە گەنجانی باوانورەکەم تکایان لێ یەکەم دەستیان ماچەکەم با ئەمە دووبارە نەبێتەوە. ئەمە هەموو ساڵێک ئێمە ئەبێ ئەمە بشێژین بە حکمی ڕووبارەکە. ڕووبارەکە هەڵکەوتەی ڕووبارەکە وایە ساڵانە بە حکمی بارانبارین و زۆر بوونی ڕووبارەکە ئەگۆڕێت. مەمثلان ئەمساڵ تۆتی بۆ ئێرە ساڵەتر شوێنەتر قوڵترە، حەفارە و غەساالەکانیش هەڵیەکەنن، یعنی بە قوڵی جێ یەڵن پڕی ناکەنەوە. مەمثلان ئێستا من تێم لێرە شارەزان مەلێەکەم، ساڵێکی کە بێم نازانم ئێرە چەنێک قوڵە و قوڵایی بە ئاوەکە چەنێکە. بۆی ئەوە زۆر کا دەبێتە هۆی ماندووبوونی مەلەوانەکە و یعنی ئاوەکە ئەوە سێت وەکو منی لێت هیلاکتر تەکات لەوەی کە خوڕ بێ و ئاوەکە ڕێ بکە. کەیوان عەلی تەمەنی 27 ساڵە کە ماوەی 4 ڕۆژە لە ڕووباری سیروان خنکاوە و تەرمەکەی نەدۆزراوەتەوە. پیشەی کاسبە و یاریزانی یەکێک لە تیپە میلیەکانی شارەدەی باوەنوریش بووە. ساڵانە چەندین کەس لە ڕووباری سیروان بەهۆی مەلەکردنەوە دەخنکێن. ئەمە لە کاتێکدایە پۆلیسی بەرگری شارستانی گەرمیان بەردەوام داوا دەکات هاوڵاتیان بۆ مەلەکردن نەچنە ڕووباری سیروان. هەرێم جاف، کوردستان 24، شارەدەی باوەنوور، گەرمیان.